ئاو لە هەوادا دروست دەکرێت، بەڵام چۆن؟ خواردنەوەی ئاو لە ڕێگەی هەواوە، ئاوێکی پاک و بێ کێشە، ئەمەی باسی دەکەین خەیاڵ نییە، بەڵکو ڕاستییە، وا دەردەکەوێت خەیاڵ بێ، بەڵام لەگەڵمان بمێنەرەوە تاوەکو بزانیت ئەمە چۆن ڕوویدا. کۆمپانیایەکی تونسی ئەم بیرۆکەیەی کردە ڕاستی، لە ڕێگەی ئامێرێکەوە کە وەهایان لێکردووە بیرۆکەکە جێبەجێ بکا. هەوا بەو ئامێرەدا دەڕواتە ژوورەوە، ئامێرەکەش هەواکە پاک دەکاتەوە لە هەموو پیسییەک، لە پاشان هەوا پاکەکە دەچێتە قۆناغی دابەزینی پلەی گەرمییەکەی، بەو جۆرە دیاردەی دروستبوونی شەونم دێتە دی، ئەمەش نهێنی پەیدابوونی ئاوەکەیە، لە پاشان ئەمبارەکەی ناو ئامێرەکە پڕ دەکات لە ئاو، یەکێک لە دامەزرێنەرانی بیرۆکەکە دەڵێت. ئامانجی سەرەکی ئەم بیرۆکەیە بۆ ئەوە بوو ئاوی پاک بۆ خواردنەوە بەرهەم بێنین لە ڕێگەی وزەی خۆر و هەواوە. بنەمای سەرەکی بیرۆکەکە دیاردەی شەونمی بەیانیان بوو، کەواتە چی ڕوودەدات؟ هەوا لێرەوە دەچێتە ناو ئامێرەکەوە، بە فلتەری پاککردنەوەی هەوادا دەڕوات بۆ ئەوەی لە پیسی پاکی بکاتەوە. پاشان دەچێتە ناو ئامێری ساردکەرەوەی ئاو. کۆمپانیای بەرەمێنی بیرۆکەکە چاوەڕوانی بەرپرسانە ڕەزامەندی لەسەر بدەن. خاوەن داڕێژەرانی بیرۆکەکە لەو بڕوایەدان ئەم بیرۆکەیە ڕێگایەکە بۆ کەمکردنەوەی ئەزمەی کەمی ئاو لە تونس و تەواوی جیهاندا، هەروەها لە ڕێگەی ئەم بیرۆکەیەوە بەبێ هیچ تێچوویەکی ئەوتۆ ئاوی پاک بەرهەم دێ. دامەزرێنەری بیرۆکەکە دەڵێت، دوو ئامانجی سەرەکیمان هەیە لەم ئامێرەدا. ئامانجی یەکەم، بریتییە لەوەی دەستمان بە ئاوی پاک دەگات، لەبەرئەوەی 20% ی خەڵکی تونس و مەغریب و جەزائیر هیچ بڕە ئاوێکی پاکیان نییە، دەتوانین ئەم ئامێرەیان بۆ دابین بکەین و ئاوی پاک بەرهەم بێنن. ئامانجی دووەم، کەمکردنەوەی بەکارهێنانی ئاوی پلاستیکییە، چونکە زۆری پلاستیک دەبێتە هۆی زیانگەیاندن بە ژینگە. ئایا ئەم داهێنانە بەلای تۆوە دەتوانێ کێشەی ئاو چارەسەر بکات؟ وەڵامێکی باشیش دەبێ بۆ بەرپرسانی هەرێم بۆ ئەوەی نەڵێن ئاوی زۆر بۆ موبەریدە بەکار دەهێنن. ئەمە زۆربەی ئاوەکانمان ها تەمەشا دەکەی لە هەولێر لەبەر ئەوەی گەرمە ئەو زۆربە ئاوەی کە سەرف دەکرێت بەشێکی زۆری هۆی موبەریدەکانە. ئایا دەکرێ داهێنەرانی ئێمەش بیر لە داهێنانی بیرۆکەیەک بکەنەوە کە موبەریدە خۆی ئاو بۆ خۆی بەرهەم بێنێت؟ ئێوەش بەشدار بن.